کەسوکاری قوربانیانی ئەنفال بە تایبەتی و خەڵکی گەرمیان بە گشتی نیگەرانن لە ئەدائی حکومەتی هەرێمی کوردستان لە کەمتەرخەمیان سەبارەت بە هێنانەوەی ئێسک و پرووسکی قوربانیانی ئەنفال لە سەحراکانی جنوب. و لە ڕاستیدا بە پێی یاسای گۆڕە بە کۆمەڵەکان وەزارەتی مافی مرۆڤی عێراقی بەرپرسیاری یەکەمە لە دۆزینەوە و گەڕان و هەڵدانەوە و هێنانەوەی ئێسک و پرووسکەکان. بەڵام نوێنەرایەتی کورد لە بەغدا بۆ ئەم پرسە نەیتوانی وەزارەتی مافی مرۆڤ ئیلزام کا بە ئەرکە قانونیەکانی خۆی. و ئێمە ئەوە چەند ساڵ 13 ساڵ پەڕێ بە سەر ڕوخاندنی ڕژێمی دیکتاتۆریا تا ئێستا 3-4000 کەمتر ئێسک و پرووسکەکان هێنراوەتەوە لە 72000 کە ئێمە ئیدعاکەین. ئایا بەم پرۆسەیە لە 10 ساڵی ترا یعنی نەوەی قوربانیەکان لە ژیاندا نامێنن؟ دوای 28 ساڵ هێشتا کە ئێسک و پرووسکەکان نەهێنراونەتەوە. ئەمە یەکێکە لە تێبینیە جەوهەریەکانی خەڵکی کوردستان بە گشتی و خەڵکی گەرمیان بە تایبەتی و کەسوکاری قوربانیانی ئەنفال بە تایبەتتر. لەبەر ئەوە حکوومەت لەم پرسەدا کەمتەرخەم بووە و ئەمە مەسلەی پەیوەست نییە بە موچە و بووجە و ئەوانەوە. پەیوەندی بە فشارەوە هەیە بۆ جێبەجێکردنی ئەو یاسایی کە لە ئەسۆی عێراق. لەبەر ئەوە بڵێ نیگەرانیەکی زۆر هەیە و ئێمە و نیگەرانیەش لە شوێنی خۆیدا بە ئاماژەمان پێکردووە.